پیلانێکی ڕەش دەستێکی دەستکێش لە دەست بە مەقاشێکی ژەنگاویەوە خەریکی تەوردانە لە تۆڕی لۆکس ئاسایی متمانەی موپساوی مەعاوێی نێوان لایەنەکان، خەریکی خۆشکردنی پشکۆی داگیرساوی ڕقی قوڵی ناو ئاوەزی لایەنەکانە، خەریکی بەرپاکردنی هێمنانەی شەڕی ناوخۆ، شەڕی براکوژی، شەڕی خۆبەخۆ، شەڕی خۆکوژیە، خەریکی هاندانی لایەنەکانە بۆ پاراستنی پارە و هێز و دەسەڵات و پێگە و پایە و جوگرافیا. بۆنی دێت وەک بۆنی کەلاکی تۆپی و ڕنگ و دەنگی لە ڕووداوە نامۆکانی ئەم دوایی سەرتاسەری هەرێمدا دەرکەوتووە، وەک حرامترینی حرامکراوەکان، تاوانترینی تاوانەکان با بۆگەنەکەی دێنێت. ئەوەی لەم دەستە دوورمان دەخاتەوە بە یەکگەیشتن و لە یەکگەیشتن و قوربانیدانە بە بەشێک لە پێناوی هەموویدا، سازش و بەیەکەوە بوونە بەخشینە لە پێناوی دروستکردنەوەی متمانەی هەڵوەری و هەڵبڕووسکاودا، بەرزکردنەوەی گیانی لێبوردەیی و ئازایەتی لەدان بە هەڵەدانان و قبوڵکردنی یەکتریدا. هەڤاڵ ئەبووبەکر، پارێزگاری سلێمانی.